ئاغا. گیانی ئاغا. ئەڵێم ئەو پشتێنە لیرەیەم بۆ ئەکەی؟ پشیلە؟ پشیلەی چی پشتێنی لیرە. ئەجا پشتێنی لیرە بۆ چیە بەقوربان. چۆن کە بچم بۆ تەعزیەک ئاوا بیکەم بە خۆمەوانێ ئەی چی. ژنەکە عەیبە خەڵک بۆ تەعزیە بۆ گریانە چی یا بچی ئاڵتون بکا بە خۆیەوە بۆ ئەمە چیە شەکراو خواردنەوەیە مارە بڕینە چیە. بۆ ئێستا گریان ماوە لە تەعزیە لە خۆیان ماوە لە تەعزیە ئێستا ستاڤێنن بە پارە نا بابە. ئەوەسن ئەوان شین و شەپۆڕەکەن باوڕکە ئەو ماڵەی کە چوومە خب با باسی نەکەم. ئادی تخوا حەزەکەم باسی نە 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 دایکیان خۆمانین ئەخ ئێ. دایکیان عەمری خوای کرد بۆ فرمێسک هەبوو لەسەر ئاخیر مۆدی بەس سەیری جلوبەرگیان مەکرد هەموو ئەئاوا ئەئاوا قاوە ئەگێڕا ئێ. ئەم هەموو ستافە پێشوازی ئەکرد ئەوانە گریان بە پارە. یەعنی ساحێب مردووەکە نە ئەگریا ستافەکە ئەگریا؟ ئەوە نەماوە. ئا نەفەری بە چەند ئەوە نەماوە ئەگریا؟ نەفەری بە سە. بە سە جا خۆ شۆفڵێ سەعاتی بە 50 ئیشە وەڵڵا ئیتر باوکم وایە ئێستا قەپاتن. وایە ئەبێ ئەم ستافە بێنی بۆ هەموو تەعزیەیە خزمەتێ کەن تەعزیەکە بۆ بەرن بە ڕێگاوە ئەو سەر قەبرانشن نەما بۆ جارانە بەخوا ڕاستە. دراوسێکە لەگەڵ تا شین و شەپۆڕی ئەکرد. ئەوە نەما ئەوە نەما نە تەواو نە ڕێزی بەخوا خەڵک ئێستا گریانی بۆ باوک و دایکیشی نەما ئەوە نەما زانە. بۆ خوشک و برایەتی ما تا گریانە بۆ دایک و باوکی بێ بەخوا. ڕێزی تەعزیە نەما سلام علیکم. ئاش. علیکم السلام ها ڕۆستەم خێر. وەڵای ئاغا وەڵای بڵێم چی ئاغا لێو نەشارموانێ جەوم نیە. ئێ بۆ کوڕم چی بووە؟ بیڵێ. وەڵای نازانم شتێک هەیە بیلێم نەیلێم. هێ بیڵێ خۆ من هیچ لە ئاغاژن ناشارمەوە ڕۆڵە چی هەیە سەڕاحەت پێم بڵێ. وەڵای نامەوێ بیلێم نامەوێ بێتاقەتێ کەم. بێتاقەت نابم بیڵێ. یەعنی بیلێم. بیڵێ. وەڵای ئەوەی ڕاستی بێ ئاغا بەس بەینی خۆمان بێ دوای ناوی من مەیەنن. ئێ نە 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 باسی تۆ ناکەم. ئا ئەم سابیرەی کە لامانە ئەمە قاوەکە قاوەچیەکە. ئەم سابیرە ئەم سوورە درێژەکە؟ ئێ. ئەوەی ڕاستی بێ ئەوی ئاغا بۆنی دەمیە. من؟ ئەی تۆ چی پێ وت؟ وەڵاهی چی پێ بڵێم قابیلە خۆ بڵێم ڕاستە ئەی خۆ منیش یەک سەعات وەسفی تۆم گوتم بابە ئاغا وا نییە بەخوا هەموو ڕۆژێ خۆی ئەشۆ بۆنە لە خۆی و عەتر و ئەوەتا دەمامکی بەستووە تێگەی وتا بڕۆ سەیری کە دەمامکی بەستووە ئەڵێ کە با لە ئاغا نزیک بووانە بۆی دەمی ئاغا نەیە. باشە باش بەس ئاغا. ئاقەیە تۆ بڕۆ بەلای ئیشتەوە. ئەڕۆم وەڵا ئاغا گیان ئیتر. نا نا خەمت نەبێ نا تۆ نا بڕۆ خەمت نەبێ تۆ خەمت بڕۆ نەبێ. بەس ئاقەیە بم. ئاغا گیان ئەوە خۆشیەوە من ئەڕۆم باشە. بڕۆ بڕۆ. چاوەکەم ڕۆشن گیان چ قاوەیەکم بۆ هێناوت ئەها. دەستێ خۆش نەبێ و فەرموو ڕەت بە لەبەر چاوم. ئاغا گیان پێم خۆشە ئەو قاوەیە هندییە یەک تامی بکەی بزانی چۆنە. پێم وتی بڕۆ لێرە لاچۆ لەبەر چاوم. ئێ باشە قوربان تۆ و سێوە خسوسی یەک گازی لێ بگرە بزانە تە. وتم بڕۆ لاچۆ لەبەر چاوم عەمرت نەمێنێ دە بڕۆ دەی. چاو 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 ئەڵێی زەڕافەیە عەمرت نەمێنێ باشە. ئاغا بەڵێ. ئیتر نابێ شت قبوڵ کەی. لە کەسی قبوڵ ناکەم تێگەیشتی. ئەمە بوختانەو بۆ تۆ کراوە کورە تەواو. خۆم بەسە ئەوە تۆ چەند ساڵە ژنی منی بۆنی دەمم هاتوە؟ نە. دە لێیان قبوڵ ناکەم وەڵڵاهی ئەوەی وا بڵێ وەکو ساگی تۆپێنم. ئەبێ حەقی لێ بکەیتەوە. خەمت نەبێ باشە ڕەشە ڕەشە. بەڵێ بەڵێ قوربان. وەرە. بەڵێ قوربان ئەمر کە. دانیشە ڕۆڵە. بەڵێ. یەک شت هەیە با پێو بڵێم. یا ئەڵا بەڵێ. ئێوارە هەرچ کەسێ چووە دەرەوە چەپکێ گوڵی پێ بوو وەکوو سەگ بۆ مەتۆپێنی. بتۆپێنم؟ باشە. باشە بەسەر چاو. ئیتر نەڵێی پێی نەوتووم. نا نا بەسەر چاو. ئەوەی ئەو گوڵەی پێ بوو لە ناوێ بەی. ئەی بەسەر ئەو چاوانەم یەک فیشەک ئەنێم بە تەپڵی سەرێ و. دە بڕۆ دەی. خەمت نەبێ. ئافەرم بەسەر ئافەرم چاو. دە بڕۆ دەی. ئاغا نابێ ئەمە قبوڵ کەیت. یەک دانە قبوڵی ناکەم ئەوە پێو بڵێم خەمت نەبێ ئیشەڵڵا. نابێ وابێت چۆن چۆن ئاوا خیانەتمان لێ بکەن. ئیتر ئەڵێی چی ئاوایە خۆ من دەسەڵاتی کەسی تیا نییە. یانی خەڵک بوا سەتڵە بووە خزمەتیان کا. ئیتر وایە ئەبێ خزمەتی بکەی ناڵێم چەقۆ لێیا لە پشتەوە من وتومە گوناحە با بێ بۆ خۆی لێرە ئیش بکات. چی بکەین نازانم. مام سابیر مام سابیر. قوربان بانگت کردم بەڵام خۆم هەر دڵم لێی یا وتم با قاوەیەکیان بۆ بەرم. دەستت خۆش بێ هەر لەویا داینێ. ئیتر لەمەو دوا قاوەی هندی بۆ نایەنم. نا ئەمە نا مەیهێنە دەستت خۆش ئەمە بێ. بەنغەلادیشییە دەرەجە یەک. ئەزانی بۆچی بانگم کردی؟ نەوەڵا قوربان. حەزم کرد دوێنێ لێو عاجز بووم تۆزێ لێو توڕە بووم وەڵاهی. تۆزێ کێشەی عایلیمان هەبوو. ئەزانی چۆن لە دڵما غایلەیەک دروست باشە هیچم نەکردووە ئاغا بۆ لێم توڕە بوو؟ نا نا لەبەرئەوە ئەزانی چی قەرارم ما ئەم چەپکە گوڵەو بەمێ بە هەدیە باشە بە وە قوربان. ئاغا وەڵاهی تۆ دایمە باش بووی بۆ من. یاخوا لەشت ساغ بێ بەس مەحاوەلە بکە مادەم ئیش و کارت تەواو بوو تۆزێ زوو بڕۆ. وەڵا مەمنونیش ئەبم ئەو ژنەم توشی فەقەرات بووە بزانم فریا لای عیادەیە مزەمی دێ شتێکی بکەم و. دوو سریقی لێیا چاک بێتەوانێ. دەی سەلامەت ئەبێ. من بڕۆم؟ بڕۆ خوا حافیزت بێ. ئەگەر ئەڵێن قاوەی ترتان بوێنم ناڕۆم. نا نا با لەویا بێ تۆ بڕۆ خوا حافیزت بێ. هەتا ماوم مەمنوونم. خوا حافیزت بێ. خوا حافیز. خوا حافیزی بێ. بە ساقەیە بم. سەیرم لێ ها خوایە گیان ئاغا بۆ لە خۆیەوە لە من توڕە بوو؟ چوزانم موشکیلەی هەیە کورە دێڵە کەس نییە موشکیلەی نەبێت ئێوارە ئەمەش ئەبەمەوە بۆ ماڵەوە ڕێک پێشکەش یەکەم بە ژنەکەم ئەڵڵا سابیرە فەنی چۆنی؟ گیان باشی بە قوربان ئەمە چییە؟ وەڵا ئاغا پێشکەشی کردم وتی ئەو ڕۆژە لێو توڕە بووم داوای لێبوردنەکەم ئەمەشیان نامێ بە ئاغا و ئاغاژن بەیەکەوە. ئاغا ئەم گوڵەی یایتێ؟ بەڵێ ئا. کاکە وەڵای ئەمە ڕاست نیە بە جدی ئەمە ڕاست نیە. ئەرێ کاکە تۆ چیتە لەگەڵ منا ڕۆحەکەم؟ ئەخر نازانم من دوانزە ساڵە لێرەم کاکە جان تۆ پارە وەرەگری ئەمە گوڵی یایتێ دەخوازان چی تریشی وەرگرتوە من تا ئێستا ئەو شتانەمان وەرنەگرتوە. ئێ برا من حەقی خۆمە من ئیشەکانم جوانە و کابرا لێم توڕە بوو خەریک بوو هەسێ تێشم هەڵا قسەم نەکرد عوزرخواییش هێناویتی ئەم گوڵەش پێشکەش بێ بە تۆ. وەڵای من سەر ئەلەمە دەرناکەم خریکە مێشمە تەقێ مەعقول نیە کاکە گوڵە بە من. کورە بابە تۆ زۆر بەخوا سەیری. گوڵەی بە من. ئاخر نایە. وەڵایی بە من. تۆ دامە غەدر دە تۆ دە تۆ مەکە. بەخوای بە من دە ئاخر تۆ تا بمەرێ دە تۆ ئاخر بمەرێ ئەی بمەرێ لاچۆ یەک شتیشت با پێ بڵێم ئەم گوڵە بەس قابیلی ڕۆستەمە تێگەی لە من ئەمە قابیلی تۆ نییە. دەی خۆ ئەم غەدرە قبوڵ مەکە نا نا قبوڵی ئەکات لەبەرەوەی مەعقولە من ئەم هەموو هیلاکی و ڕاکە ڕاکەیە نە مکافەیە وەرەگرم نە گوڵێ وەرەگرم مەعقولە تۆ بە ماوەیەکی کەم ئاوا. چاکەم خۆ من نەچوم بڵێم ئاغا گیان گوڵم بەرێ خۆی یاومێتێ و لەبەر پیاوەتی خۆیەتی و بەس خوا ئەم غەدرە قبوڵ نەکا. نا نا قبوڵی ئەکات عەلا کولن. دەبڕۆ باشە دەی دەبڕۆ. هەلۆ کاکە ڕەشە هەلاو هەلاو هەلەو هەلەو. سابیر ڕۆی. نەجاتمان بوو لە دەست. تەواو. ئیسراحەت. قەوما قەوما. چی بوو ئەوە ماوی تۆ؟ ئەی بۆ نەمێنم؟ ئەی فیشەکەکە بەر تۆ نەکەو؟ بۆ بەر من بکەوێ بابە وەڵا ڕۆستەمیان کوشت. ڕۆستەمیان کوشت؟ ئەرە وەڵا کوشتیان. بۆ گوڵەکە بە تۆ بوو یا بەو بوو؟ بە ڕۆستەم بوو بابە بە ڕۆستەم بوو. بۆ گوڵەکە بە ڕۆستەم بوو؟ ئەی کاکە بە زۆر لێی سەنم گوڵەکە تەواو بردی. بەس من یەک گلەییم لە تۆ هەیە ها ئەو پێو بڵێم. لە من ئاغا؟ لای ڕۆستەم وتبوو ئاغا بۆنی دەمی یە من بۆنی دەمم یە؟ باوکم وەڵڵاهی وەبیللاهی بە گیانی ئەولام بە عەکسەوە وتی وتی ئاغا وتوێتی وەڵا بۆنی دەمیە بۆیە من ئەمەم کردوە بە دەممەوە. جۆ لێتی؟ وەڵڵاهی بە زۆر بە زۆر گوڵەکەیشی لێ سەنم وتی بێنە من دە ساڵە لێرەم تۆ قابیلی ئەو گوڵە نیت. ئێ ئەو گوڵە قابیل بە ڕۆستەمە. جۆ لێتی؟ وەڵڵاهی من هیچ تێنەگەشتم. ئاه تێنەگەشتی دە هەستە بڕ دوو قاوەی جوانمان بۆ بێنە بۆ من و ئاغاجن با بە ئیسراحەت بیخۆین و لەشی تۆش ساغ بێ. بە سەرچاو. چاو لێ ئاغا.